لە بەرامبەر پرۆژەی دانانی جۆزەی بیز ئەمپێری بۆ کارەبای نیشتیمانی ماڵان هاوڵاتیانی شاری سلێمانی نیگەرانی دەردەبڕن و پرۆژەکە ڕەت دەکەنەوە چونکە پێیان وایە ئەو کارە چارەسەری کێشەکان ناکات و کێشەی تر بەدوای خۆی دادەێنێت ئەو کەسانی کە توانیان هەیە و زۆر بەکارهێنن بۆیان دانانرێت و فەقیرەکەش کە ئەو جۆزان دانرێت و تێچووەکە کە یەکەم جار بە بڕوای من کە دانرێت دوای ئەوە قابیلی ئەوەیە بسووتێت ئەو تێکچێت ئەو جۆزەیە وەرە کارەباچی بێنە و بڕۆ سەر عەمود و یعنی تێچووکی زۆتری تێچێت تابان داواکاری هەموو هاوڵاتیان ئەوەیە یعنی کە بە لە بنەڕەتەوە کێشەکە چارەسەرکەن بۆ چارەسەر نابێت کە جۆزێ دامرێت لێرە خەڵکیش بەوە ئیدارە ناکەڵین بە جۆزە جا باشەکەی لە حیاتیە کاربێ ڕێیسی جۆزەی بووە کاربا ڕێیسی کەی بوو بۆ ئەمپێر حەسەر ناگرشتیوە و خەڵک پارەی نییەوە داواکاریتان بەڵا داواکاریمان ئەوەیە کە ئەوە سەر نەگرێ و نەبێ هاوڵاتیانی هەرێمی کوردستان کەم و کورتی کەرتی کارەبا و زەو کێشەکانی تری داراییوەکارەکەی دەگێڕنەوە بۆ حکومەتی هەرێم ئەواش بەهۆی ئەوەی پلانی چارەسەری باشیان لەو ڕۆوە نەبووە بەڕاستی ئێستا کاتی ئەوە نییە یعنی تازە بچینەوە بۆ چارەسەرکردنی کارەبا ئەگویا زۆر لەو پێش ئەو کێشانە چارەسەر بکرایە بەڕای من باش نییە چونکە ئەگەر یعنی حکومەت بۆچی بی لە پرۆژەیەک ناکاتەوە کە بۆ هەموو کوردستان بێ بۆچی بە تەنها بۆ شاری سلێمانی بێ و لە دواجارە هەر هاوڵاتیان زەرەرمەندە بن چونکە هەموو شتەکان بە پارە ئەکرێت لەگەڵەوەی لێپرساوانی کارەبا لە شاری سلێمانی ڕایانگەیاندووە کە دانانی جۆزەی بیز ئەمپێری بۆ ماڵان لە پێناو بەرژەوەندی هاوڵاتیانە بەڵام هاوڵاتیان دەپرسن بۆچی ئەو کارە تەنها لە شاری سلێمانی ئەنجام دەدرێت و شارەکانی دیکە ناگرێتەوە دەپرسن ئەی بۆچی تێچووەکەی لەسەر شانی هاوڵاتیان بێت یاخود بۆچی لە جیاتیەوە چارەسەری یەکجاری گرفتی کەمی کارەبای نیشتیمانی ناکرێت دلێر کەمال کورسات نیوز سلێمانی